چونکە شێخێ عالم سلێمانیە ڕۆژانە بەناوی چاکردنی نەخۆش و نەبوونی مناڵ و نەبوونی ڕسق و ئەمانە خەریکی دوعایە بۆ خەڵکەکی خۆی لە جێگای کەوتووە. یا بۆ نمونە ئەم شتە کە لە تورکیا و لە سینەوە بۆمان دێ پێڵێن چاوەزار هەڵیێواسن بە سەیارەیە تەماشاکەی لە ڕووداوی هاتووشەیە بە دەیان جار ئۆتۆمبیلەکانمان بینی و وەرگەڕاون سایخەکەشی مردووە مرۆشینەکە وەک خۆی وایە. بۆ ماڵی ئەو شێخەش کە من چوومە سەری و تووشی دەنگەدەنگ بووم لەگەڵیانە بەم چاوەی خۆم بینیم قاپی مەشروب لەسەر پەنجەرەکەیان دادرا بوو. یعنی شێخێک ویسکی بخوا مەشروب خوا چاوەڕێ ئەوەی دوعا بۆ تۆ بکە خوا ڕزقە بە. یعنی ئەم قسەیە لە قیامەت تا لێ بەرپرسم بە چاوی خۆم مەشروبم بینیتیانە. یعنی وەرە من ئابم مایکەی تۆ ئێستا بۆی کە لەلای ئەو کەسە کۆن بێ کە جوێی لێمە ئەمشەوە گەرەمە بەرنامی پەخش کرێ. وەرە مانگی دوایان بەرنامەی تۆ من زەلامت پێڵم لە مەولوەکانە دەڤەژەنێ. یعنی سەیرەکەی ئەڵێمە ئەو لای خوایە سوێن بێ بەخوا خۆم لێکرۆ بەژن لە کۆڵم نەبووتەوە. یعنی ڤیدۆ هەیە، ڤیدۆ لە نادیەک لە نادیانی سلێمانی بەشەو ئەخواتەوە ڕۆژی دواترە چێ بە مەولو خەڵک پێی ئەچێتە حاڵی خۆیەوە بەحساب.